من سمسم دەزانی ئیشی من چیە؟ ئیشی من مەیکەپە بە فڵچەکەوە دیارە یەکەم تایتڵی من لەسەر ئەو کچانەیە کە دەچم بۆ زانكۆ بەڵام مەیکەپی وا دەکەن کە بۆ حەفرە دەگونجێت بۆیە ئێستا دەست پێ دەکەین یەکەم شت قژمان کۆ دەکەینەوە پاش ئەوەی کە قژت کۆ کردەوە دەبێت دەموچاو بشت و لە هەمووی گرنگتر ددان شوشتنە پێش ئەوەی پرایمەر ڕێدەم لینسەکانم دادەنێم اینجا پرایمر بەکار دەهێنی دەبێت یەک تۆز نەستاجی لەگەڵ بکەین اینجا فاوندەیشنەکە بەکار دەهێنی من بە فڵچە بەکاری دەهێنم فاوندەیشنەکەم لە ڕەنگی پێستم تۆختە کە دەمچاو پەڵەی هەیە خۆی دەمچاوی من وانە بوو دەزانی بەخوا بەچاو چۆن قاتیش بێ مەیکاپ نیم بەڵام لەبەر ڤیدیۆکە ناچارم بێ مەیکاپ دەرکەوم هەن لەبەر ئێوە چەندە سۆزم بەڵام پاودەرەکە یەک تۆن تۆخترە هەنگە دێمی کچێکی ئەقڵ نیمە تەواو بە دەرهێنەر دەڵێم ئەو کامێرەمانە بگۆڕێت بیکا بەکت کۆنسیلەر بەکاردێنم بۆ بنچاوم بەڵام جارێ کۆنسیلەرەکە بڵاو ناکەمەوە کۆنسیلەری چەور بەکاردێنم بۆ پشت چاوم چونکە نە فاوندەیشنم لێداوە نە پاودەر دەتوانم چەورەکە بەکاربێنم من خۆم ئامادەکەم ڕۆم بۆ زانكۆ لێنسیشم دانا واتە عادەسەم دانا بەڕاستە لەگەڵم بن تا کۆتایی سەیر بکەن قەڵەمی برۆ سەرەتا دەبێت برۆکانت دابێنیت بۆ سەرەوە ئێستا دێنە سەر ئایشەدە و بۆ چاوی تۆ بۆ پشت چاوی تۆ کامە فڵچە بەکاردێت من ئەوەیان بەکاردەهێنم سەیر بکەن ئەوە بۆ من زۆر گونجاوە یەکەم شت کە لە پشت چاوتی بدەیت واتە بێست دەبێت ڕەنگێکی کاڵ بێت قاوەیەکی کاڵ بێت گەر هەر ڕەنگێکت بەکارهێنا تۆ سەرەتا دەبێت بێستێکی لێ بدەیت بۆ ئەوەی جوانتر دەرکەوێت اینجا بە شێوەی باز نەین واتە ئاوا اینجا ڕەمێڵ ئایلاینەر ئێستا ئایلاینەرەکەم تەواو بوو بەڵام خوارەوەی وەکو یەک نییە سەیر کەم زان چۆن چاکی یەکەم پێویست ناکات بیسڕێتەوە تەنها کۆنسیلەر بەکار بێنە لەگەڵ ئەم جۆرە فڵچەیە کە شێوەیەکی ئاوایە هەر دووکەن وەکو یەکەن وەکو یەکە برژانگیش دادەنێم برژانگی دەستکرد بەڵام سەرەتا یەکەم جارە برژانگ دادەنێیت و نازانیت مەسکارە لێدا بۆت ئاسانتر دەکات منش برژانگەکەم یەک تۆز وشک بێتەوە دەنەندری ئەوێ چاومان تاو چاوەکە تاو مەیکەپی چاو تاو هەر ئۆف ئۆفی دەپشتە نامەوێ هەر دەی گۆڕم هەر دەی کەم بکەین اینجا کۆنتور بەکارەهێنم کەی فاوندەیشنەکەت بەکارهێنا بێ پاودەر ئەو کات دەتوانی کۆنتوری چەوە بەکاربێنی سەری فڵچەکە بکەن ئەمە شان دەبێت ئاوا بێت ئەنی تۆزە خوار بێت سەر کۆمەش بەکارهێنم هایلایت خۆی دەبێت زۆر بە کەمی بەکاربهێنرێت تەنها بۆ ئەوەی سەرنج بکەوێتە سەر چاوت نەک سەرنج بکەوێتە سەر هایلایتەکە هەمانە هایلایتی زۆر دەدەدا وەکو سەر کۆمە وایە ئەلێرەوە تاوەکو ئێرە ئەمە نابێت سەیری فڵچەکەی بکەن سەیر بکەن چەند باریکە ئەلێرەوە نابێت دەست بکەی تەنها ئەلێرەوە بۆی تەنها بریقەیەک بکە ئێستا
ئێستا تەنها لیپسمان ماوە. ئەگەر حەزت کرد لەوت گەورەتر دیار بێت، ئەم خەتەی ئێرە زۆر گرنگە و ئەکات گەورەتر دیار بێت ئەگەر بۆ ئێرەشی بکەی بەم شێوەیە واکەت بڵند بێ. اینجا سوراو، طبعا من ئەم سوراوە لەگەڵ هەموو جلێک بەکارهێنم. بە تایتڵەکەمان دووبارە لەبیر نەچێتەوە مەیکەپی ئەم کچانەیە کە دەچم بۆ زانكۆ، بەڵام مەیکەپ بکەن بۆ حەفلە دەبێت. هیوادارم بەدڵی هەموو لایەک بێت بۆ ئەوەی زیاتر مەیکەپەکانم ببینن. سەبسکرایبی یوتیوبی NETTV بکەن. یس، ئۆکەی، بۆ ئەوەی دووبارە سەیری ڤیدیۆی مێکەپەکە بکەنەوە بە جوانی و سەرنجی بدەن، سەبسکرایبی یوتیوبی NETTV بکەن. هیوادارم بەدڵی هەموو لایەک بوو بێت و دووبارە ئەگەڕێمەوە لاتان.